بەشداریکردنی خەڵکی کوردستان لە هەڵبژاردننی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە چیدا دەبینی؟ من وەکو گەنجێک بەشدار دەبم لە هەڵبژاردننی داهاتووی عێراقی پەرلەمان بۆی بتوانین ئەو ئەندام پەرلەمانە بەڕێزانەی کە دامێرین بۆ بەغدا بتوان مافە ڕەواکانی کورد بەدەست بهێن و سازش نەکەن لەسەر مافەکانەوە. داوا لە خەڵکی هەرێمی کوردستان دەکەم ڕۆژی 12/5 هەمویان بچنە سەر سندوقی دەنگدان بۆیە دا مافەکانی کورد لە دەستوری عێراق لە پەرلەمانی عێراق مافەکانی وەربگرێتەوە و بۆیە داوا لە هەموو خۆشەویستان دەکەین بچنە سەر سندوقی دەنگدان. بەس ئێستادا پێویستە بەشدارمی لە پەرلەمانی عێراق تا بتوانین مافەکانی کورد بسێنین و مافەڕەوەکانی خۆمان وەگرین لە ڕێگای دەنگدان بە ئەو کاندیدانی کە شارەزان لەو بارە جیازیەکان کە پێویستە لەوێدا بن تا بتوان مافەکانم بسێنن.